ئەگەر بەیەکجاری گۆشتی ئاژەڵ و بەرهەم ئاژەڵەکان لێک قەدەغە بکرێت تۆ تەحملەکەی؟ بەڵێ بۆنە دەتوانی؟ بەڵێ ئەین ڕەق لە گۆشت سوورە؟ کەم دەخۆم کەم دە ئەی مریشک؟ مریشکیش کەم ئەدی ماسی؟ ماسی باش بەرهەم ئاژەڵەکانیش؟ هەتا حەدەک هەتا حەدەک هەمووینە حەفتانت چەند هێلکەی دەخۆی؟ هێلکەی ناخۆم ماست؟ ماستیش ناخۆم پەنیر؟ پەنیر تەقریبەن تەقریبەن زیاتر حەزت لە گۆشتی سوورە یان گۆشتی مریش؟ سوور کام ئەندامی لەشی مریشکت زۆر بەلاوە خۆشە؟ سینک سینک بەڵا خۆشە ئەگەر بەیەکجاری گۆشتی ئاژەڵەکان و بەرهەمە ئاژەڵەکان قەدەغە بکرێت تۆ تەحملەکەی؟ ئەروەڵا تەحملەکەم زۆر زۆریش بدڵمە بێت یعنی حەزەکەی؟ هەر زۆر زۆر ئەو یاسایەکە تازە دەرچۆ ئەو کێو یاسایی داناوە بۆ نەمزانی سبەی ئەڤین خان دەچێ کۆبوونەوەی لەسەر دەکا و ئینشاڵا ئەوە قەدەغە دەکرێت ئەروەڵا ئەوەشتە چی باشە بەس خواخێر بنووسی ئەڤین خان خواخێر بنووسی ئەڤین خان چاو مانی ئەگەر گۆشتی مریشک و گۆشتی سوور لێ قەدەغە بکرێت لەگەڵ بەرهەمەکانیان تۆ بەرگە ئەگری ناوە ناتوانم شێتە بم ئەمرم زۆر گۆشتی سوور دیانی پێ خۆشە گۆشتی سووری زۆر خۆشە بەتامە هی گۆلک هی بەرخ ژێ بەزە تایەتە بەدی گۆل توندا خۆشە بزن بزن ناخۆ پیرە مەڕ پیرە بزن پیرە چی تێ بۆ ئەڤیناسۆ زۆر سەلامی لێگەم دەست خۆشی لێگەم بەنامەکەی بەنامەگەری ڕێک پێگە سپاسێک ئەوە تەوە ناوەڵا بۆ وەڵای ژیان بێن گۆشت ناوێ هەتا ئێستا چەم بزنت خواردووە بزن وەڵای بزن نەخواردووە گۆشتی بزنت نەخواردووە ناوەڵا چیت خواردووە وەڵا مریشک و ئەو شتانێ یانی گۆشتی سوور ناخۆی نەخێر هەر بە حەیاتی نەمخواردوو حەزم لێ نی بەرگە دەگرم بەڵێ بەرگە دەگری بەڵێ بۆ ماوەی چەند کاتژمێر دوو ڕۆژ دوو ڕۆژ بەڵێ هەفتانە گۆشتی زۆر دەخۆی نەخێر تەمەنت چەندە؟ بیست ساڵ بیست ساڵ بەڵێ هەتا ئێستا مانگایەکت خواردووە؟ گۆشتی مانگاکەی دەڵم ها بەڵێ خواردووە مانگاکە خێر مەبەستمەوە نیە مانگاکەی بەخڕی خۆت دابێ نا گۆشتیم خواردووە گۆشتیت خواردووە بەڵێ مەسەن ئەگەر مریشکی بخۆی بەڵێ حەزت لە کام ئەندامی جەستەی مریشکەکەیە؟ باڵەکەی باڵەکەی بەڵێ وەڵا ماڵت بە قوتە؟ بەڵێ زۆر بە قوتە بەڵێ نەفڕی بۆ کەس دەراوە شێنم ناکە شێتانی بە نەعلەکە کاکە خواعافی ناڵە کەس بێ گۆشت ناژی هەفتانە چەند کیلۆ گۆشت دەخۆی؟ زۆری ناخۆم بەس خۆشە یعنی ڕۆژی پارچەک دوو پارچە ئێستا هەموون دەکەم میوە لەسەر میوە میوە لەسەر میوە؟ نا لەسەر میوە دەژیم یعنی لەسەر میوە سەری ناش چیە؟ نا چیتر دەخۆی؟ چی؟ میوە هەر میوە شیرینی نۆکاو نۆکاو پاقلا پاقلش زۆر ئاسەیە چونکە من هەر لە بچووکیەوە گۆشتم نەخواردە هەفتانە چەند جار ماسی دەخۆی؟ هەفتانە بە هەفتانە یعنی جاروە لانێ زۆریش ببتە سێ مانگش خودیەکان دەخۆی؟ نا نا تەواوی یعنی ئەوی سەر ڕەژی جارێکی دعوەتمان کە بەخێر ویست باید ماسی باورڕۆی نیستە باورڕۆی